ئێمە سایەقی باشماخین، کێشەیەکمان هەیە لەگەڵ 20 دە نەفەری عەلوەی سلێمانییە، ئەم دە نەفەرە 100 سەیارەیان کردووەتە سەر گەراجەکەی ئێمە، هەر بارێ یەتە باشماخ، مەرزی باشماخ ئەیانەوێ لەگەڵ ئێمە بەشی کەن، ئەگەر 100 بار بێ 50 بۆ وان 50 بۆ ئێمە. ئێمە ئەم ئەم شتە دەمێکە هەیە، دەمێ ساڵە هەیە، بەڵام ئیستا ئێمە سایەق فەقیرە، نەدارە، بێ پارەییە، بێ ئیشییە، بێ مووچەییە، سایەقمان هەیە جاران کرێکاریە کرد ئیستا کرێکاریش نییە، هەر ئەو مەسڵاحەتەمان هەیە. سەیارەکان هی خاوەنی قاتعەکانن، خاوەنی قاتعەکان قاتعیان دراوەتێ لەویا ئیش بکەن، قاتعیان نەدراوەتێ بێن بارەکەی ئێمەش بارکەن. ئەمان مەسڵاحەتی تریان هەیە، هەچ کەسێک بەپێی قانونی گواستنەوە مەسڵاحەتێکی بوو ناتوانێ ئیشێکی تر بکا، هەتا تەکسییەک ئەگەر مەعاشخۆر بێ بۆی نییە تەکسی پێ بێ. بەڵام ئەمان یەک کیلۆ میوە لە کوردستانە یەک کیلۆ لە فەلاح یەتە عەلوەکە 500 ناری لێ هەڵەگرن. ئێمە خۆی گەراجین، ئێمە ئەو بارانەی کە هاوردەی ناو هەرێمە کرێ ئێمە باری ئەکەین بەپێی یاسا و ساڵانە قورعەی بۆ کراوە ئەو سیارانەی ئێمە لەوێ بە یاسایی دامەزراون گەراجە. بەڵام ئەوان هاتوون لەسەر ئەمەوە کۆمەڵە سیاران هێناوە خۆیان بارەکان بارەکەن. تێگەی خۆیان بارەکان بارەکان چۆن مەسەلەن هەموو سیارێکیان ڕۆژانە دێتەوە هەموو ڕۆژێ باربارەکە لە کاتێکا ئێمە بەسەرە لە مانگا دوو بۆ سێ بارمان بەرەکەوێت.